سلاوتان لبید دستگاه هالجرنی کتیبه شیمانی کردستان اولیا کمیسیون بالای مدکاری کنگره کرد کنگره شورای حزبکی بودو هالجرنی پارلمانی عراق و جبهه پرزگکان رب دو افخات با پی داشت یک دستگاه هالجرنی کتیبه شیمانی کردستان به فرمی دولت کمیسیون مدکاری کنگره شورام کردوا کنگره دا توی کتی کابری رسیوی که مانگا انجام بدره بودو هالجرنی پارلمانی عراق و جبهه پرزگارم دو افخات انجمنی وزیران عراق رضامندی لسر به پارسگابونی هر دو قضای تلعفر لپارسگای نینوا و دوست خورماتو لپارسگای صلاح الدین پیشانده وزیری دولتیش و کاروباری پارسگاکان تأکیدی کرده و کبرای رکه حوالی پارلمانی عراق دکرید به مبستی دنگدان لسری لدوانک در بومدا پرس تورهان مفتی رایگان لسر پیشنیازی وزیری گنجان ورزش انجمنی وزیران لکوبنوی اصایی خویده بکوی دنگ رضامندی لسر به پارسگابونی او دو قضای پیشانده دوای چوار مانگ در هالبژاردن امرو جاری کی تر ژمارێک پەرلەمانتار وەک نەڕەزایی لە بەرامبەر پێکهێنانی کابینەی حکومەت و هەڵبژاردنی سەرۆکایەتی پەرلەمان کۆبوونەوە پەیامێری ئێنئارتی لە پەرلەمانی کوردستان و ڕایگەیاند لە کۆبوونەوەکەدا پێشنیازکراوە پەرلەمانتاران بۆ ماوەی 24 یان 48 کاتژمێر لەناو پەرلەمان مان بگرن بەڵام تەنها دوو دەنگیە ناو ڕەتکراوەتەوە هەروەها پێشنیارێکی دیکەش کە بۆ سەردانکردنی پارێز بۆ سەردانیکردنی بارزانی بۆ گەیاندنی نارضایتی پارلمانتاران کرابو دنجینه هنو بهمان شوا رد کرایوا پارێزگاکانی باشوری را غرشی را گرتنی رویشتنی نوت بو بغداو بحرم بونی پارێزگان کرد اگر حکومتی اتحادی بردوام بید لعبه بشکنی پارێزگاکانیان لپاری پترو دولار لبرجی گشتی سالی 2014 کبرکی 5 دولار بهر برمیلیک لردوانک دا بو مدا پریس زهر بجاری رایگان بودجه پێشنیارکراوی پارێزگای بەسڕا بە زیادکردنی بڕی 5 دلار بۆ هەر بەرمیلێک دەگاتە 5 ملیارد دلار و تیشی بە بێبەشکردنی لەو تایبەتمەندیە وا دەکا بنیاددانی 50 هەزارێکی نیشتەجێبوون و بنیاددانی شارێکی پزیشکی گەورە تیایدا ڕابگیرێت بەر لە ڕۆژێک لە بەستنی کۆنگرەی ژنێڤ دوو بۆ چەسپاندنی ئاشتی لە وڵاتە سەرۆکی سووریا متمانی خۆی پیشاندا لە ڕووبەڕووبوونەوەی ئەو ئۆپۆزیسیۆنی کە داوای دەست لەکار کێشانەوەی دەکات لە دەسەڵات ڕەتیشی کردەوە ڕازی بێ بە حکومەتێکی نوێ کە لەلایەن ئۆپۆزیسیۆنەوە لە دەروی وڵات پێک بێنرێ کە بەوتی ئەو دروستکراوی دەستگا هەواڵگریە بیانیەکانە کورتێک لە هەواڵەکان پێشکەش کرا بەختەوەر بێ